دیمەنی ماڵێکە کە بەهۆی هێرشەکانی ئێرانەوە تەختی زەوی بووە. لەم خانووەدا بەر لە دوو هەفتە، ژیان ئاسایی بەڕێوەدەچوو. بەڵام هێرشی دوو درۆنی ئێران هەناسەی ژیانی لەم ماڵە و بەشێک لە خانووەکانی ئەم کۆڵانە بڕی. لەم کۆڵانەی گەڕەکی بەختیاری دوو درۆنی خۆکوژ زیانی گەورەی بە نزیکەی هەشت خانوو گەیاندووە، دانیشتوانەکەی دۆخی خۆیان لە کاتی ڕووداوەکەدا دەگێڕنەوە. وەڵڵاهی ئێمە لە درۆنی یەکەم لێرە بووین بەس لە ئی دووەم شکور بۆ خوا ڕۆیشتین لە ماڵ نەماین لێرە باینە هەر هەموومان ئیبادە ئەکرد یعنی ناوماڵ وێران بووە نازانم عەنی دەست بۆ چی بەری ئەم ماڵەیان هەر عینیش هەر وێران بووە تۆ وا حساب کە ئەو درۆنە لەوانی نەداوە لەو دوو ماڵەی داوە وڵی جا هەمووی زەرەری پێ هەتا خوارەوە زەرەری بێگرتووە هەتا خوارەوە یعنی جامی شکاوە و دەرگای شکاوە ئەوتا من سەقفی سەربانم هەر هەڵتەکیوە. زۆربەی خاوەن ماڵەکان دەڵێن، ئەوەی هەیانبوو ڕەنج و ماندووبوونی دەیان ساڵەیانە، دەپرسن کێ قەرەبووی ئەم زیانانەیان بۆ دەکاتەوە، چونکە تا ئێستا هیچ لایەنێکی حکوومی بەڵێنی قەرەبووکردنەوەی زیانەکانی پێ نەداون. وەڵا داوا لە حکومەت بەشکەم قەرەبوومان بکات سەردانی هەر سەردانی ماڵەکان بکەم بزانم چی بووە چی نەبووە یان کەس نەهاتووە نە مەحافز نە ئەوە بڵێ بزانم ماڵەکەتان چی لێ هاتووە قەرەبووی چیتان بۆ بکەینەوە هەر خۆش بوو خۆش لەلایەک یانی خۆش بوو بهاتنایە سەردانێکیان بکردایە بیانوتایە چیتان پێویستە چتان پێویست نیە لە خزمە خۆم هیچمان لێ داوا ناکردن. بەپێی یاسای ژمارە 20 ی ساڵی 2009 ی پشتبەستوو بە مادەی 138 ی دەستووری عێراق، هەر تاکێکی عێراقی کە بەهۆی ئۆپراسیۆنی سەربازی، کردەی تیرۆرستی یاخود هەڵەی سەربازییەوە زەرەرمەند بێت، دەبێت حکوومەت ئەرکی قەرەبووکردنەوەی زیانەکانیان بگرێتە ئەستۆ. لە قانونەکە بە درێژی زۆر بە وردی باس لەوە کراوە کە چۆن ئەکرێ ئەم تەعویزە بکرێتەوە ئەمە تەعویزی هەم ئەڵێ بۆ هەموو شەخسێکی عێراقی لە مادەی یەکەما ئەڵێ هەدەفی ئەم قانونە ئەوەیە کە لە کاتی جەنگا هەموو شەخسێکی عێراقی کە هاوڵاتیانی هەرێمی کوردستانیش شەخسی عێراقین و بە ناویش ناوی پێشمەرگە ئەهێنێ ناوی پێشمەرگە ئەهێنێ کە ئێمە چەندین پێش شەش پێشمەرگەمان لەم شەڕەیە کە بە ناحەق شەهید بوون و ئەمانە بە ناوهێنان ناوی پێشمەرگە ئەهێنێ ئەبێ تەعویز بکرێنەوانێ. هەرچەندە هەتا ئێستا ئامارێکی دروستی زیانە مادییەکان لەبەر دەستدا نییە، بەڵام حکومەتی هەرێمی کوردستان لیژنەیەکی بۆ سەرپەرشتیکردنی ئەو بابەتە پێکهێناوە و دەڵێن لە ماوەکانی داهاتوودا بڵاوی دەکەنەوە. دواتر دیار نییە عێراق دەچێتە ژێر باری ئەو بەرپرسیارێتییە یاخود نا. خۆی حکومەتی عێراقی بڕیاری داوە زیانە گیانیەکان پاداشتیان بداتێ و بۆ نمونە لە کەرکوک لە زۆر شوێن ئێمە لەسەر ئەوەشەوە وا بڕیارمان دابوو ئەو لیژنەی کەوا پێکمان هێنابوو بچین سەردانی ئەو شوێنانە بکەین زێرەکان ئەوە بکەین بزانین بۆی بە یاداشتنامەیەک بینێرین بۆ ئەنجومەنی نوێنەران و ئاراستەی سەرۆکایەتی ئەنجومەنی نوێنەران بکەین بۆ ئەوەی بەرزی کەینەوە بۆ حکومەت بتوانن پاداشتیان بدەن و زیارەکان ببژێرن. لە ماوەی 40 ڕۆژی جەنگدا، ئێران و گروپەکانی لایەنگری بەردەوام هێرشیان دەکردە سەر هەرێمی کوردستان، بەو هۆیەشەوە جگە لە گیانلەدەستدانی 21 کەس و برینداربوونی 94 کەس، زەرەر و زیانێکی مادی زۆری بە هەرێم گەیاندووە. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی.